وەرزی سەرمایە و هاوڵاتیان چاوەڕێی وەرگرتنی نەوتن، لە بری نەوت هاوڵاتیان گەرمکەرەوەی کارەبایی بەکاردێنن. لە هاوڵاتیانی سەیدسادق ئەپرسم دۆخی کارەبای شارەکەیان چۆنە؟ ئایا کارەبا بێنەوتی بیر بردوونەتەوە یاخود ئەویش خەمێکی دیکەیە؟ وەک هاوڵاتیانی سەیدسادق باسی لێوە دەکەن، تا بێت دۆخی کارەبای شارەکەیان بەرەو خراپتر دەچێت و ئەمەش هاوڵاتیانی ئەو قەزایەی بێزار و نێگەران کردووە. پار ساڵ کە کارەباکە بەو شێوازە بوو جۆزە نەبوو کە بۆیان کردین بە جۆزە وتیان کاکە ئەگەر بکرێ بە جۆزەی 16 ئەمپێری بێخەم بن کێشەتان نامێنێ کێشە نییە ئیتر بۆتانەکەین بە 24 کاژمێرەکە 24 کاژمێرەکە لە سەرەتای لەوانەیە دوو سێ ڕۆژێ هەبوو بێ ئیتر دوایەوە 24 کاژمێری نەما بە هیچ شێوەیە نییە ئەوەی کە ئەڵەم 24 کاژمێریە بۆ مەسولینە بۆ مەسولەکانە ئیگنا لەم وڵاتی ئێمە ئەوە وجودی نییە بۆ خەڵکی فەقیر و هەژار هەر نییە. سەرەڕای خراپی دۆخی کارەبایان، ئەمە لە کاتێکدایە کە هاوڵاتیانی سەیدسادق بەشە نەوتی ئەمساڵیان وەرنەگرتووە، داوا دەکەن هەرچی زووە نەوتیان پێ بدرێت و کاتەکانی پێدانی کارەباش زیاتر بکەن. ئەبێ کارەبامان باش بێت لەبەرئەوەی قەرزداران نەزاوەیە بۆ لامان کۆمەڵێک کەس هەیە بۆ لامان پێویستیان بە کارەبایە ئەگەر مۆلدەمان هەبێت ئیشی ئێمە دابین ناکرێت. ئێمە ڕۆژانە کارەبای هینمانەوێ ڕئیسیمانەوێ سەعات 10 بڕێت. لێپرسراوی کارەبای سەیدسادقش دەڵێت، لە هەوڵداین کاژمێرەکانی پێدانی کارەبا زیاتر بکەین، باسی لەوەش کرد کە کارەبای سەیدسادق لە زۆر شوێنی دیکە باشترە. هەندێ شەو لە سەعات هەشتی شەوە یەتەوە بۆ سەعات دووی پاش نیوەڕۆ و نزیکەی 14 سەعات کارەبا هەیە و هەندێ شەوی کە لە سەعات دەی شەوە دێتەوە بۆ دوانزەی نیوەڕۆ و کارەبامان لە زۆر شوێن ئێستا باشترە و ئێمەش لە بەردەوام لەواین ئەگەڕین بەسەر ئەو ماڵانەی کە تەلاعب و جۆزە دەستکاری ئەکەن. زیاتر لە سێ ساڵە جۆزەی شانزە ئەمپێری دانراوە لە قەزای سەیدسادق، وا بڕیار بوو بە دانانی جۆزەکەی ئیتر گرفتی کارەبا نەمێنێت و بەڵێنی ئەوەش درا بە هاوڵاتیان کە زیاتر لە 15 کاژمێر کارەبا بدرێت پێیان، بەڵام لە ئێستادا کەمترە لەو کاتەی کە بەڵێنیان پێدرابوو. سوەی محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سەیدسادق.